هەر کەسێکی ئەمریکایی کە ئاشنا بەو بابەتە بێت هەڵبەت پشتیوانی لە سەربەخۆیی کوردستان دەکات. ئەوە ڕوانگەی منە، ئەوە هەڵوێستی منە. باوەڕم وایە کوردەکان شایانی وڵاتێکی ئازاد، سەربەخۆ و خاوەن سەروەرین کە هیوادارم ئەواش بێت. باوەڕم وایە بە شێوەیەکی بەرچاو دەبێتە هێزێک بۆ سەقامگیری خۆرهەڵاتی ناوەڕاست. پێم وایە ئەوان نموونەیەک لە ئازادی و مداراکردنی ئاینیان نیشان داوە. بێگومان هەموو وڵاتان و کوردەکان دانیان پێدا هێناوە کە هەڵەیان هەبووە. خۆم بە تایبەتی هیوادارم کە کوردەکان بە وردی سەرنج بدەنە دانیشتووانی مەسیحی، بە جۆرێک بتوانن لە بواری دیاری کردنی مافی چارەنووس دۆخێکی سەربەخۆیی بۆ ئەوان پێک بێنن و هەروەها هەڵبەت ئێزیدەکانیش دەگرێتەوە. بەڵام وێدەچێت کوردەکان لەسەر ڕێبازی خۆیان زۆر زۆر مسۆگەرن، تەنیا دەمەوێت دڵگەرمیان بدەمەوە کە هەروا بەردەوام بن، کە ئەمەش دەبێتە هاندەرێک بۆ پشتیوانی ئێمە لە ئەوان کە بۆ گەیشتن بە ئامانجی سەربەخۆیی هەوڵی بۆ دەدەن.